سەبارەت بە سیروانی نوێ حەزم لێ بیزانن پێش سیروانی نوێ نایابی کوردستان نەبووە. ئێمە ئەم مەبلەغەت لە مانگی دوازدەمان دانایە، دوازدە ئەو کاتی مانگی دوازدە یانەی وەرزشی سیروانی نوێ دەرەجەیەک بووە کاک نەفسی حالەتی هەیە سۆرانی ژوایە برم یانەی وەرزشی سۆران ئێستا بووە مومتاز ئاکرێ دابازیە ئاکرێ 65 وەرگرت سۆران 20 میلیۆنی وەرگرت برا حالی وی بە حالی نادی وەرزشی سۆران کاکە منطقەی سۆران زیاتر لە 150 هزار کەسی تێدا نایابی کوردستان ئێستا بەڵام 20 میلیۆنی وەرگرتێ 20 وەرگرتێ بە سیروانی نوێ وەری ناگرێت چەکیان مدیریەت دوای دا ڕۆژە تەسلیمی خەزینەی دەکەن دەگەڕێنەوە خەزینە وەرجی بگرێت طبیعیە چونکە غەدری لێ نەبووە سۆران ساڵی دابێت ئەگەر هاوکاریەک هات سیروانی نوێ وەکی برایەتی و نەوروز و ئەو یانەی تر ئەوی لە مومتازی ئێدەویستە برایەتی 65 میلیۆنی وەری نەگرت نەوروز 65 وەری نەگرت دەربەندی خان 65 وەری نەگرت